بەخۆمەوە کەمەرە ژل لەو جەنگە قوربانت بم بەخۆمەوە کەمەرە ژل لەو جەنگە بەچل و چوار ماڵێ دەورمەوە کەمەرە ژل لەو جەنگە تاماش نەکەم ناڕۆمەوە کەمەرە ژل لەو جەنگە تاماش نەکەم ناڕۆمەوە کەمەرە ژل لەو جەنگە. کەمەرە ژل لەو جەنگە. کوردی ژل لەو جەنگە. هەسە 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 بۆ شمشاڵەکەی مەریوان عەتاش. تایبەت شایان بۆ خاڵۆ کەماڵی لە شۆپی بە تایبەت سەد بەرگێزاری شایان گیان بۆ خاڵۆ کەماڵی لە شۆپی ماڵیەوە بێ شایانی نازار نەمری. قوربان و بم قوربانی لە کەمەرە ژل لەو جەنگە قوربان و بم قوربانی لە کەمەرە ژل لەو جەنگە ئەڵڵەم لە بۆ تۆ زەلیلە کەمەرە ژل لەو جەنگە ئەڵڵەم لە بۆ تۆ زەلیلە کەمەرە ژل لەو جەنگە. شمشاڵەکەی مەریوان. پاسی پێگەی شاتە بیشێلە. ئەڕژێ. سەیوانی شێخ مرادی بەخێرێی خەپۆ دەکەم سەرچاوم. چامانن سەیوان گیان و سامان گیان بنەماڵەی شێخ مرادی کوڕەکانی سەڵەوە. دیکە بە چەنگێ ئومیدی چاوگاڵ مۆزی. لەو جەنگە قور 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 مەریوانی. تایبەت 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 ئەحسانی وەیسی بەرز و بەڕێز 500 بەرگێزاری بۆ بنەماڵەی گەورەی وەیس مرادی بۆ وەیسیەکان بۆ بنەماڵەی سپەندان بۆ پیرۆزبایی لە بوک و زاوا کاک ئیحسان بۆ مێوانەکانی کرماشان بۆ ئەوەی لە دوور و نزیک تەشریف پیاوردووە بەخێر بن بۆ داوەتیەکانی بوک و زاوا بۆ بوک و زاوا ماڵیان بێ ئیحسانی وەیسی نازان بۆ سەلاح بابایی بۆ ڕێیای خانمی بە تایبەت کاک ئیحسان بژی. سەیوانی شێخ مرادی بۆ دەستگیرانەکەی بۆ دایکی بۆ سامانی برای ماڵی ئابێ کاکە سەیوان بۆ بنەماڵەی شێخ مرادی بژی. وەی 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 کرازە ڕەشی کاری تاران کەمەرە ژل لەو جەنگە کرازە ڕەشی کاری تاران کەمەرە ژل لەو جەنگە عەشرە و مەمکەن مەردە باران کەمەرە ژل لەو جەنگە خۆ من ماوم وەکو جاران کەمەرە ژل لەو جەنگە خۆ من ماوم وەکو جاران کەمەرە ژل لەو جەنگە. هاسە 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 هاسە. چاوانە بنەماڵەی شێخ مرادی ئیحسان گیان وەیسی نەمری دەی بەبرام بۆ چاوەکان کاکە موسلمی عەلی مرادی بۆ جێخاڵەکەی موبین گیان. ئاها. سەماشی نوشانەکەی ئەمری ژۆپی سڵاو لە شایانی مەریوانی ئافەرین بۆ خۆت عەزیزەکەم. ولا روينا غاني ولا سرقة المكن ولا الدنيا فاني وسرقة المكن ولا الدنيا فاني حسا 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 مریوانی شمشالەکەی مریوان دایگرە. مامۆستا شایان ببوورە سڵاو بۆ تەک بە تەک ڕەفیقەکان بێگلەی سڵاو لە هەمووتان ماشەڵا زۆرن سڵاو لە هەر هەموو ڕەفیقەکان تەک بە تەک شابانن. ئارشگیان وەیسمنادی بەخێربێی بۆ کاکە عەلی بۆ کاکە کەریم بنەماڵەی وەیسمنادی خێربێ سەر دوو چاوم شێرە کوڕەکانی سنجاوی نەمری ئاغای محەممەدی بۆ سەرجەم میوانەکان ئارامی نازار بۆ مامۆستا یاسین مامۆستا شایان بۆ پویا عەلی زەلە خۆمان بخۆت. شاوکات موزیک سورەکیان بۆ خۆت ئاتاش دلانی هۆسا سەلاح بوو بۆ ئیحسان وەیسی و خانمی بۆ ڕۆیا خانم بۆ خانمەکەی خۆی بۆ ئیحسان و خانمەکەی بۆ خانمی خۆی هۆسا سەلاح بۆ بوو بۆ سەرجەم میوانەکان ماڵیان بێ. کەماڵی شیر محەممەدی بۆ ئەندامانی ماهود بەند خۆمان بۆ کەماڵگیان دەستخۆشی یەکەین بۆ سەرجەم میوانەکان کاکە کەماڵ بوو بە سەد بەرگێزاری بۆ خانمەکەی بۆ شابانوەکەی بۆ بنەماڵەی سپەندار کاکە کەماڵ بۆ بنەماڵەی شیر محەممەدی 200,000 300,000 کەماڵی نازار بۆ بنەماڵەی شیر محەممەدی ماڵیان بێ. ئەی گیان سڵاو لە چاوکاڵ موزیک چاوانی دەی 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 شاکە گیان. ئاتیلای وەیسی بۆ بۆ هەژیری کەریمی بۆ هەژیر کەریمی ئاتیلا بۆ مەتین کەریمی ئاتیلا بۆ فەرید کەریمی بە تایبەت ماڵیان بێ. هەورام هاوری تۆ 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 ئەی گیان سڵاو مەریوانی جوورم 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 کاکۆ حبیبی شلونك ئەی گیان یا حبا سڵاو لە مامۆستا ئومید خۆشە مەهدی بازیان سڵاو لێبێ ئاتاش قورقور ئافەرین بۆ دەسەی ئاغایان شان شان وای وای الله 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 شان گیان لە دەوری گەڕێم ئاتاش کاک ئیبراهیم بۆ عوسمان تەنهایی بۆ عوسمان تەنهایی بۆ عوسمان تەنهایی ماڵی ئابی شەهروزی پیروزی بۆ بۆ مامۆستا یاسین بۆ مامۆستا یاسین بۆ ئەندامانی ماهورباند بۆ مامۆستا شایان بۆ پویا عەلیزادە خۆمان بۆ خۆت چامانە دەستی خۆش بێ بۆ مامۆستا یاسین مامۆستا شایان بۆ خۆمان خۆمان بۆ شەهروزیان بۆ جێخاڵیەکەی خاڵە حوسین بۆ بنەماڵەی پیروزی بەرز و بەڕێ چامانە ئەی برا ڕۆ شاکە تۆ تۆ بڵێ ئامین شاکر مەتینگان بۆ کاکە عەبدوڵای سەفیخانی و بنەماڵەکەی بۆ کاکە عەبدوڵا و بنەماڵەکەی دەستی خۆش بێ ئەحسانی وەیسی چامانە بۆ شکۆلە خوشتیپە بژی. الله شاکر شولة فجرية خولة حرام شولة فجرية خولة حرام وي وي. کارۆ بۆ ئەفشین گیان لە دەرەوەی وڵات کارۆ بۆ ئەفشین لە دەرەوەی وڵات فەقەت بۆ ئەفشینی ئیمامی کارۆ بۆ ئەفشین و جێگە خاڵیەکەی بۆ ئەفشین گیان لە دەرەوەی وڵات سڵاو بۆ هەموو کوردانی دانیشتووی دەرەوەی وڵات چامانن سڵاویان لێ بێ تەک بە تەک. اللە داخودا مەریوانی و دنجەکە. ئەی گیان شاکە باوان لە دەوری گەڕێم جورم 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 لێ وای وای لە تەرەفی چنور خانم بۆ کاکە شەمسەدین بۆ بنەماڵەی سەفیخانی بۆ بنەماڵەی سەفیخانی دەستی خۆش بێ بۆ تاراو بۆ ویهان ماڵی ئاوێ چنور خانم بۆ 50 بەرگێ زاری بۆ سەرجەم مێوانەکان بۆ بنەماڵەی سەفیخانی نەمری. ئای گیان شاکە ئارۆویەمانە. لە تەرەفی بنەماڵەی وەیس مرادی خێراچن بۆ سەرجەم مێوانەکان لە تەرەفی بنەماڵەی وەیس مرادی بۆ داوەتیەکانی بۆ کوزاوا بەخێرێن. سڵاو بۆ دکتۆر سەیفەرێدون و چۆپیەکەی. ئەزۆن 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 ئەسمان ئەسۆن دوی دەچەرەفی کەماڵی شیر محەممەدی 50 سەر بۆ سەرجەم مێوانەکان بۆ داوەتەکانی بکوزاوە بۆ ئەوەی هەڵە پەڕێوەی سەیرەکە کاکە کەماڵ 150 200 بەرگێزەری بۆ ئەندامانی ماهوربەند بۆ زاواگیان بۆ بووکە خان بۆ سەرجەم مێوانەکان ماڵیان بێ کەماڵی نازار. ئەڵڵا شاکە. ئاسا دکتۆر. ئافەرین مەریوانی ئەوە پەنج یەکە بۆ خۆت زان چی لێکەی تۆ تۆ زۆلیکا. مامۆستا شاکر گیان تۆ. دەلێنی شەهروز گیان پیروزی فقط بۆ مامۆستا شایان و دەست و پەنجەکەی بۆ شایان گیان مەریوانی بۆ مامۆستا شایان دەستی خۆش بێ کاکە شەهروز فقط بۆ شایان گیان چامانی.